بەرزی پلەکانی گەرمە لە شارەکانی باشووری کوردستان و عراق وای کردووە لە ڕۆژانی پشوودا ژمارێکی زۆری گەشتیار و لە ناوچە گەشتیاری و کوێستانیەکان بکەن. بەشێک لە گەشتیارانیش زیاتر لە 24 کاتژمێر لە ناوچە فێنکەکان دەمێننەوە. لە شاری هەولێر هاتین طبعا شوێنێکە زۆر خۆشە، ئاو هەوای فێنکە و دارووبارە خۆشە و کەسکاتیە خۆی ئەسڵەن تەعبیر لە سروشتی کوردستان. کوردستان بە ئەسڵ خۆی هەموو سروشتی جوانە. ئەو زەبی هەر ئەو کەسێک کە بێت ئێرە زۆر ئاگای لە شوێنە بیتین بە پاکخواوینی ڕای بگریتن. ئێستا هاتین پێشی ماو ساعاتێک بەیانی دەڕۆینەوە، احتیممالی شەوەکەی دەڕۆین. لەو سترێسی کە لەسەرمانە ڕۆژانە لە دەوائر و لە ئیشی ڕۆژانە و کە دێ ئێرە ئاو دەبینی دارووباری زیاتر دەبینی، ئەوە هەمووی یعنی ئینسان پێ دڵخۆش دەبی و خاستن گەشتیاری زستانانیش مەفروزە زیاد بکرێ. لەبەرەوەی زستانانیش بە فرمان زۆرە لەو منتیقەیە. دیسان دەڵێم وەگە ڕێگەبانەکە زۆر بی گەشتیاری زستانی زۆر خۆشترە لە گەشتیاری هاوینیش. چەندین شوێنی گەشتیاری لەلایەن کەرتی تایبەت و لەسەر ئاستی تاکە کەسی دروست کراون. بە شێوەیەک ئەمساڵ زۆرێک لە هاوڵاتیان بەوەی کەمبوونەوەی مووچەکانیان و باش ساغ نەبوونەوەی بەرەمە کشتوکاڵیەکانیان با قەبارەی جیاواز و بەرهێنانیان لە کەرتی گەشتیاریدا کردووە. پێشی ئێمە فەلا بووین، فەلاعاتیمانەکرد، بەڵام لە ڕووی داهات و سامانەوە هیچ ئیسیفادە و سوودمان نەبوو. دوایەوە فکرمان لەوەی کردەوە وەرتێ بە خۆی نایی وەرتێ شوێنەکە لە ڕووی ئاوە ئاوێکی زۆری هەیە، هەموو شوێنێکی گەشت و گوزاریە. ئێمە فکرمان لەوەی کردەوە شوێنێک دروستکەین بۆ گەشتیاری، هەم بۆ خۆمان ئیسیفادەک لێ بکەین بەرو هومەکمان بێتە دەست، هەم بۆ هاوڵاتیانی خۆمان شوێنێکی دابین کەین بۆ گەشت و گوزاری. بە جۆرەی دوا ئاماری بەڕێوەبەرەتی گەشت و گوزاری سۆران لە دەستپێکی وەرزی گەشت و گوزار تاکو ئێستا زیاتر لە 400 هزار گەشتیار ڕوویان لە سەیرانگە و هاوین هاوارەکانی دەڤەری سۆران کردووە کە زۆربەی گەشتیاران لە شارەکانی ناوەڕاست و خواری و عراق و بەشێکیشان لە وڵاتانی دەوروبەر هاتوون. شەڕی داعش و دابەزینی نرخی نەوت حکومەتی هەرێمی کوردستانی ڕووبەڕووی قەیرانێکی قوڵی دارایی کردەوە. پێشمەرگە داعشی تێکشکاند، گونجاوترین کرد بۆ پەڕینەوە و تێپەڕاندنی قەیرانی دارایی و جێگرەوەی نەوت کەرتی گەشتیاریە. تەیفور محەممەد کوردستان 24 سەیرانگەی زێوەی وەرتێک.